خۆتان لە ڕووی zoom ی کامێراکانتان بگێڕن بزانە چەنێ زبڵ قاچاخ لەم شارەیە. هۆکارەکەی چەنێ شارەوانی بێ دوو ئەوەنەش خەڵکەکەیە. من دەربارەی شاری کەرکوک خۆ کاک ڕێبوار تەها جێگای دەستی دیارە بەڵام لە هەمان کاتا ئێستا جەنابت باسی پاک و خاوێنی ناو شاری کەرکوک کرد سەرەتا زیاد لە دەوری مانگێ بۆ مانگ و نیوە زیاترش کەرکوک زۆر پاک و خاوێنی پێوە دیار بوو یعنی ئیشی شارەوانی کەرکوک زۆر بەجدی بوو بەس ئێستاکە خۆم بە چاوی خۆمان وە سیارە هاتوچۆکەی ناو شاری کەرکوکە زبڵ و خاشاکی زۆر ناو شارەیە بەڕاستی هۆکارەکەی چەنێ شارەوانی بێ دوو ئەوەنەش خەڵکەکەیە بەڕاستی خەڵکەکە گوێ نادە بە پاک و خاوێنی لەم شارەیە بەڕاستی یعنی خەڵکەکە پێویستی بە وەشیارکردنەوەیەکی زۆر زۆر جدی هەیە کاک کە من ئێستا من پاک و خاوێن بووم یەکێ تر پاک و خاوێن نەبوو کەس ئیتر گوێی نادێتێ بەڕاستی ئەچمە سلێمانی ئەچمە هەولێر خۆ هیچ سلێمانی هەولێرش لە کەرکوک کەمتر نییە بەڕاستی بەڵام ئەگەرێتەوە بۆ خەڵکەکەشی یعنی بۆ هاوڵاتی ئەم شارە ئەگەر هاوڵاتیەکە من ئەگەر لە نەفسی خۆم وەیگرم خۆم ئەگەر پاک و خاوێن بم بەڵام ئەگەر دەور و پشت پاک و خاوێن نەبێت کاکە کەس گوێی نادات ئەگەرێتەوە بۆ هاوڵاتی ئەم شارە دووش بۆ شارەوانی بەڕاستی بێ ئیشی جدی بکەن بۆ پاک و خاوێنی ئەم شارە خۆتان لە ڕووی zoom ی کامێراکانتان بگێڕن بزانە چەنێ زبڵ و خاشاک لەم شارەیە.